دەستگای ئاسایشی نیشتیمانی عراق لەسەر بەرزکردنەوەی وێنە و ستایشکردن و پیاڵدانی سەدام حوسێن چوار کەسی لە ئەنبار دەستگیر کرد. چوارشەممە دەستگای ئاسایشی نیشتیمانی عراق ڕاگەیەندراویی بڵاوکردەوە. دەڵێت هێزەکانیان چوار کەسیان دەستگیر کردووە لە کاتی ئانگی ڕۆژی نیشتیمانی لە پارێزگای ئەنبار وێنەیان بەرزکردوەتەوە و دروشمیان بەسەر ڕژێمی پێشووەڵداوە. پارێزگای ئەنبار ئەکەوێتە ڕۆژاوای عراق، نزیکەی یەک لەسەر سێی ڕووبەری خاکی عراق پێکێنێ و زۆری دانیشتوانی سونەن لا ڕاگەیەندراوەکە هاتووە. ئەو دەستگیرکراوانە لێکۆڵینەوەیان لێکراوە و هەروەها ڕێکاری پێویستیان لە بەرامبەر گیراوەتە بێت بە پێی مادەی حەوت بڕگەی یەک لە دەستوری عراق. بە پێی مادەی حەوتی بڕگەی یەکی دەستوری عراق ڕێگە نادرێت هیچ هێزێک ڕەگەزپەرستی یان تیرۆر یان تەکفیری پاکتاوی نەژادی بکاتە بەرنامەی خۆی یان هانی ئەو کارانە بدا یان ڕێگە خۆش بکات بۆیان و یان بانگەشەیان بۆ بکە پاساویان بۆ بێنێتەوە. بەتایبەت حیزبی بەعس کە سەدام حوسێن سەرۆکی بوو لە عێراق و لە ژێر هەر ناوێک دەبێت ڕێگەش نادرێت لە ژێر ناوی فرەی سیاسی جێی بێتەوە. ئەمەش بە یاسا ڕێکخراوە. ڕۆژی دووشەممە سێیدەی 2022 بابۆنەی ڕۆژی نیشتیمانی لە عراق پشووی فەرمی بوو لە تۆڕە کۆمەڵایەتیەکان چەندی من و گرتە ڤیدۆی بڵاو بوونەوە. ژمارەیەک کەس لە پارێزگایان بار وێنەی سەدام حوسێنیان بەرز کردە و ستایشی ڕژێمی پێشوویانەکرد لە کۆتاییدا دەستگیر کران.